ڕاڤێ مەتەر عەبدولقادر، پۆلی یانزەی ئامادەیم، لە گروپی نۆیەمم، لە شاری چەمچەماڵەوە. لەسەر مەنهەجی مەکتەب لەبەرکردنم ئەکرد، خێرابینینیشم لەسەر ڕۆمانێک. ئەگەر ڕۆی خێرابینین و لە سەرجادا لە 5 خولەکدا تەنها 15 لاپەڕە بوو، بەڵام ئێستا لە 5 خولەکدا 203 لاپەڕەیە. وەلای من خۆشترین ڕاهێنان و پێڵم دایکە ڕاهێنان. کاتێک بمەوێت دەستکەمە ڕاهێنانەکان، یەکەم شت خێرا بینینەکەم. لە ڕووی لەبەرکردنی نیشەوە، لەبەرکردنی بینینیەوە، سەرەتا لە 4 کاتژمێرەکە تەنها 9 لاپەڕە و نیو بە ئیتقانێکی زۆر نزمەوە بە مەزبووتی نەبووم، بەڵام ئێستادا بە نزیکی 3 خولەک لاپەڕێک لەبەرەکەم. ئەگەر پێش لەبەرکردنەکە چەند ڕاهێنانێکش ئەنجام دەم، لە خوار 3 خولەکەەوە تەواوەکەم. بۆ لەبەرکردنی ئەگەر بڵێم لە ماوەی یەک سەعاتدا تەنها 2 لاپەڕم لەبەرم کرد، ئەویش بە ئیتقانێکی زۆر زۆر نزمەوە، بەڵام لە ئێستادا لە ماوەی 6 خولەک لاپەڕێک لەبەرکەم. ئەگەر ببینیم کورسە نازدارەشەوە نەبوایە، قەت نەمازانی و نەمەتوانی کە خۆی گەرم نیعمەتی پێمان بەخشی بووە کە ڕین بە کۆی کێشەکانمانەوە شت دەبەرکەین. بۆ لەبەرکردنی ژمارەش سەرەتا تەنها 8 ژمارەم لەبەر کرد لە ماوەی یەک خولەکدا، بەڵام ئێستا بەهۆی چەند ڕاهێنانێک و چەند تەکنیکێک ئەتوانم 47 ژمارە لەبەرکەم لە ماوەی یەک خولەکدا. لە ڕووی بیر و باوەڕیشەوە کەسێک بووم زۆربەی کات بە زۆر شتمە وت مەحاڵ، بەڵام بۆم دەرکەوت لەم ژیانەیە تەنها مرۆڤەکان خۆیان شتەکان مەحاڵەکەن. لە ڕووی خۆراکەوە زۆر جیاوازیم لە خۆم دابینی، بۆ یاڵە مرۆڤەکانی ئەم سەردەمە زۆربەی زۆربەیان ئەگەر ئەم سیستەمە خۆراکە تەطبیق بکەن، لە ڕووی دەروونی و لە ڕووی جەستەییەوە زۆر زۆر ڕستنە پێش و زۆر زۆر باشترە بن. یەکێ لە گەوهرە تایبەتیەکانی ئەم کۆرسەوە ناڕاستەوخۆکانی مامۆستا عەتا و مامۆستا ئاواتن. بەڕاستی چێکی شانازیە بۆ من و بۆ هەر خوێندکارێکی تر کە لەژێر دەستی ئەوانە ئامۆژگاری و ئامۆژگاری کرا و فێری عیلم بووە، چونکە هەرێکیان بۆ پایین دەریایەکن لە عیلم. جگە لەوانیش ستاف و وەڕێوبەرانی کۆرسەکە بەڕاستی جێگەی شانازین، مامۆستا سدیق، مامۆستا شادی و مامۆستا ئێڤار. بە تەکنیکەکانی مامۆستا ئێڤار بەڕاستی چیتە پێشەوە و سوودێکی یەکجار زۆری هەیە. باوەڕوای من لە دوای خێرا بینین خۆشترین ڕاهێنان ڕاهێنانەکانی مامۆستا ئێڤار بووە. لە کۆتاییشدا پەیامن من بۆ ئەو کەسانە نی کە لە ئێستادایان لە ڕابردوودا بەشدار بوونە، چونکە من لەو ئاستەدا نیم و ئێوە تەلەبەی مامۆستا ئاوات و مامۆستا عەتا بوون. بۆ ئەو کەسانەیە کە دوودڵن لە بەشداریکردن، بۆیە هیچ دوودڵ مەبە، ئێستا درەنگە.